یارەکانی هەفتەی هەفتەی خولی نابی کوردستان کۆتایەت و لە شاری سلێمانی جاری دەربێ و شارە لە نێوان هەردووانی سیروانی نوێ و پێشمەرگەی سلێمانی بەڕێوەچوو ئەردەڵان محەممەدیش زانیاری زیاتر لەسەر بارودۆخ و ئەنجامی یاری دەربی دەخاتە ڕوو. بەڵێ، ئەمڕۆ بەسیاری کێبەرکەکانی هەفتەی حەفتەی خولی نابی کوردستان کۆتایی هات، ئەوەی تایبێت بێ بە شاری سلێمانی یاری دەربی و شارە بوو لە یاریگای سیروانی نوێ لە نێوان هەردووانەی سیروانی نوێ و پێشمەرگەی سلێمانی کە یاریەکەش بەبێ گۆڵ کۆتایی هات بۆ هەردووانە و بەڵام ئەوەی کە جێی ئاماژە پێکردم و یاریەکە بەبێ ئامادەبوونی هاندەران بەڕێوە چوو ئەوەش وەکو خۆپاراستنێک بۆ وەرزشەوانان و یاریزانان لە بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسی کۆرۆنا کە ئێستا لە سەرجەم وڵاتانی دنیای گرتووەتەوە. من دەمەوێت لەسەر باری دۆخ و ئەنجامی یاریەکە سەرتا دەچمە لای بەڕێز هیوا ڕەحیم یاریزان و کاپتنیانەی پێشمەرگەی سلێمانی لەسەر ئەنجامەکە. کاک هیوا، ئەگەر پێمان بڵێ بۆ پێ ئێوە سێ خاونی سێ بردنەوەی لەسەر یەک بوون بە ئەنجام و ئاستی یاریەکە ڕازی بوون؟ بەڵێ، سوپاس بۆ خوا. ئەمڕۆ یاریەکی زۆر خۆش و زۆر باشمان ئەنجام دا. هەم ئێمە و هەم یانەی سیروان چاومان لە سێخاڵی یاریەکە بوو. بەڵام بەڕاستی تاکە سەبەب کە نە یارمەتیدەری ئێمە بوو نە یارمەتیدەری یانەی سیروان بوو تەنە یاریگاکە بوو کە وای لەوە کرد کە یارەکە بە تەعادل و بە یەکسانی تەواو بێەوە. ئینشاڵڵا بۆ یاریەکانی داهاتوو هەوڵەدەین سێخاڵەکان بەدەست بێنین. بەڵێ، زۆر سوپاس بۆ بەڕێز کاگیوا. ئێستاش دەچمە لای بەڕێز بە تیمبەکر هێرشبەر یانەی سیروانی نوێ بامشێوەکە لە یاریگای خۆیان یاریان دەکرد. کاک بەهادین، سوپاس بە ئامادەبوون. ئەگەر پێمان بڵێ ئەنجامەکە لە بەرژەوەندی یانەی سیروانی نوێ بوو؟ سەرەتا بە خێران دەنگم. لە ڕاستیدا ئەنجامەکە لە بەرژەوەندی هیچ کامانە بوو، چونکە چی ئەوانیش لە خواری مەستەبەکە بوون، ئەوە باتنە سەر و ئێمە چامانە و بڕینەوە یەکەمی ڕیزبەندی. بەڵام یاریگاکە توانم بڵێم ستایلی یاریکردنی هەردوو فرقەکەی تێگا بوو، شێوازی یاریکردن گونجال لە یاریگایە، بۆیە بە تۆپی درێژی یاری کردای. ئەمەش یاریەکە والیا تا توانم بڵێم یەکێک بوو لە یاری ناخۆشەکانی خولەکە. ئینشاءەڵا بتوانین یاریەکانی تر یا یاریگاکەمان بگوازینەوە یا ئەوەی بتوانین ئەنجامەکان بە تایبەتی لە دەرەوەی یاریگای خۆمان ئەنجامەکان لە بەرژەوەندی خۆمان کۆتایی ببینین بۆی بتوانین خاڵ بەدەست بێنین لە پێشەوەی ڕیزبەندی بین. یاریگای خۆتان بوو ئەم یاریەکە ئەنجام درا، ئامادە نەبوونی هاندەران کاریگەری هەبوو بەسەر ئاستی هەردووانە بە تایبەتیەوە؟ بەدڵنیاییەوە. یعنی ئەگەر بمانەوێ سیروانی نوێ تەبان هاندەری زیاترە لە یعنی پێشمەرگی سلێمانی، ئەمەش تاثیراتێکی کەمی هەیە. بەڵام ئەمە ئەتوانم بڵێم تاثیراتە زۆرەکە ئەوە بوو کەوا یاریگاکە نەیهێشت هەردوو فرقەکە بە ئاسانی ئەو تەکتیکەی کە ڕایەنەر پێیوتن لە شەڵتی یەکەمان زۆر جار مەحاولانەکە تەکتیکی ڕایەنەر جێبەجێکن. بەڵام ناچار وای لێها دیارەکە بوو بە تۆپی درێژ و ئەمەش لە بەرژەوەندی هیچ لایەکانە بۆ یاریەکەش بەو بە سفر بە سفر کۆتایی پێات. زۆر سپاس بۆ میوانەکەم. بەڵێ، ئەوەی کوێ بیسی بوون ڕای یاریزانانی هەردووانە بوو لەسەر یاری دێربی شاری سلێمانی کە لە نێوان هەردووانی سیروانی نوێ و پێشمەرگەی سلێمانی بەڕێوەچوو.